سلاوتن لبی هاوران و خوش ویستان لفیر کاری چی دیکه گرانولاتان کل فیر کاریشم بازد سونیتی دروس کردنی با تی رکلام دکم هر سند فیر کاری کم توزه کنیشا بلا مشتش زیوازم دکو دکن کرد و دو کودم تیکلاو کرد و واتا دتوانی به یک بود دو جور رکلام بکی رکلامی چیان بشه وازی این بیت رکلامی چی ساده و چون بتوانی نوینه کم بگورن یا خود دوکل رکلاما این بیت دکی چون بتوانی نوینه کم بگورن یا خود جوان کاری تیدا بکن فرم لگلم بن سرطا دسینه براو سر یک پیشمش دک بود یک دروز دکن ایره دنسین دیولوپر بود سایتی دیولوپر بود دکن و سرطا نیو اپلیکیشن داده گریم بود یک دروز دکن ریکلام ایره کریئیت داده گریم ایره دیسیم آد بود داده گریم پاشان دگره و دوام لیره باشی بود راست دیده دیو و لگل باشی ادمینستراتور ایره او کپیه داده گریو هل لسیر شکه ایره او کودا او لینکی کپی ما که لیره پیس دیده کن دوباره سیر چی دکن جوینی سیر برا کمانی پیده کن بوتا کن مالا با شوازه دا گره نو دوباره توکی نکل زاره کپی دکن ده بشی بود ده بشی بود او توکی نه کپی دکن توکی نی همان بود که تازه درست من که توکی نکه کپی دکن پاشم پیویست من با پروژیکتا پروژیکتا کش لینک که لی دیسکریپشن دادنیم نیره سایتی گلیز دکن و بلیت من وقت ده بین او پروژیکت ده کمانا پاشن دست من باشه وازا ببورن لیره دین باشی کنفیگ جی ایس انسا و کنفیگ جی ایس لیره او توکینی تازه که کپی من کرد لو بینه پیستی دکین باشن لیره پریفیکس دادنه پریفیکس واتا کمانده دادنه بس کمانده گیشکا لیره بونمه بلا کمانده ایشکا باشن لخواره و ایدی خود دادنه دانانه چشه نیه تنها لیره پیستی با توکین و پریفیکس ها باشان لبشی سرور جی ایس زاین بوتا که من اونلاین بو بالا وقت دبین لیر بوتا که من اونلاین ها لیر کمانده که من ای دانه در نسین ای بی سی سلاو بونمونه لیر باشی وازار رکلامه که دیه پاشم با شواز دیو مشتاقی که اینو ای بی سی با کپیتال او زاره بی سی که با کپیتال سرطا با سمول بو او شوازه هم با کپیتال بی سی سلاو بونمونا لیره او راستا داره دتوی بینیری یا خود رفزی داره اگر بتوی بینیری او ریاکشن زیاد دکه با شوازه اگر اماجه پیپ کن اوش شوازی دومی ریکلامه که یا که شته چیز دو زو شاز و نایه با پاشم بابسین اصر پروژیکت دکا که میک سیری کنیو این دستکاری بکنیم زنین که میک گوران کاری تیرا بکنیم دینه باشی سیرور جی ایس لسیرور جی ایس او باشی یکمی ریکلامه که یا ریکلامی یکمه ریکلامه ساده که یا او هم باشی دومی رکلامه که هم و اگر بتوی بونمونه نایو سرورکت در نچه یا خود نایو خود در نچه او هم باشی واز راش دکه ایوه باشی واز اوی کت دکه لگل نایو سرورکت کت دکه
واتا نه ناوی سرورەکە دەردەچێ نه ناوی خۆت دەردەچێ بۆ نمونە تەماشای کەن ئەگەر لێرەت ئاماژە بکەن ناوی سرورەکە دەرچووە لەگەڵ ناوی خۆت و ئەمە ئەو دوو کۆدەمان ڕەش کردەوە کە ئێستا نە ناوی سرورەکەمان دەردەچێ نە ناوی خۆشمان دەردەچێ گەر ئاماژە پێ بکەن بیسی کەپیتاڵ سڵاو ئەو ڕاستە لێدەی تەنها نامەکەیە ئەو جارە بەو شێوازە تەنها نامەکەیە وا چۆن بتوانین ئەو ڕسمەی ژێرەوە بگۆڕین ئەو ڕسمەی ژێرەوە ئەو لینکە سوورە نووسراوە سێت ئیمەیج ئەوەیان ئەوە ڕەش دەکەینەوە ئەوە بەو شێوازە ڕەش دەکەین دێن لینچی وێنەیەک دێنین ئەدە وێنەکە جوڵاو بی جوڵاو نەبی بەدڵی خۆت لینچی وێنەیەک بێنە بۆ نمونە با وێنەیە بێ با لینکەکەی دەربێنین کۆپی دەکەین بەو شێوازە لێرە پەیستی دەکەین لە بەشی سێت ئیمەیج نووسراوە باو جارەش تاقیکەینەوە ڕیکلامی دووەم بزانین کە ئەو گۆڕانکاری ئێمان تێدا کرد بزانین چی لێ هات بیسی سڵاو ئەوە ڕاستمان لێدا ئەوە ڕیکلامەکەی بووە وێنێ ئەو جارە تەنها نامەکەیە نووسراوە سڵاو باشە چیتر چیتر تەواو وابزانم هەر ئەوەندەیە زیاتری تێدا نیا ئەگەر بتەوێت ناوی ژێر بۆتەکەش بگۆڕی بۆ نمونە لێرە نووسراوە سیمبڵ پرۆجێز یان ناوی سێرڤەرەکەم نووسرۆ لێرە لێرە توانی ناوی خۆت بنووسی بۆ نمونە دیڤلۆپەر بەو شێوازە ناوی ژێر بۆتەکە دەگۆڕێ بەو شێوازە ئۆتۆماتیکی گۆڕە نووسراوە دیڤلۆپەر لەبەر ژێر بۆتەکە یا دەتوانی ناوی خۆت ناوی سێرڤەرەکەت بەدڵی خۆت شتێک تێدا بنووسی وا هیوادارم ئەو فێرکاریەم سوودی هەبێت بۆ هەمووتان وا ئەگەر سوودتان لێ بینی ئەوە کۆمێنتی ئەو ڤیدیۆیەمان لێ بکەن و سەبسکرایب چەنەڵەکەمان بکەن وە لایکی ڤیدیۆیەکە بکەن و خواتان لەگەڵ